دست پێ بکەم کە ئەمڕۆ لە سوی پارێزگای هەولێر و لە قەزانەحەکانی شاری هەولێرەوە دەست دەکرێت بە دابەشکردنی پارەی فەرمانبەران و کارمەندانی کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردن و ڕاپرسی هەرێمی کوردستان کە بەشداریان لە ڕێفراندۆمدا کردووە لە سەر سندوقەکانی دەنگدان بوون. لەمڕۆدا لە قەزانەحەکانی شاری هەولێرەوە دەست دەکرێت بە دابەشکردنی ئەو پارە و سەرەتا لە حاجی عومران و ڕەواندزەوە دەست دەکرێت بە دابەشکردنی پارەکە کە بۆ هەر فەرمانبەر و کارمەندێک کە بەشداری کردووە لە سەر سندوقەکانی دەنگدانی هەڵبژاردنەکانی ڕێفراندۆمدا 120 هزار دیناری عراقی وەردەگرێت و ئەم هەفتەیە تایبەت دەبێت بە قەزانەحەکان و هەفتەی داهاتوویش دەدرێت بە سەنتەری شاری هەولێر و ئەوانەی کە بەشداریان کردووە لەو پرۆسەیەدا و لە چەشنێکیان بۆ دیاری کراوە کە ساڵانی پێشوو لە ڕێی بانکەکانەوە بوو، بەڵام ئەم ساڵ لە ڕێی دەستیەوە دەدرێت چەند لیژنەیەک لە چەشنێکدا دەنیشێت، پارەکە بەسەر کارمەندان و فەرمانبەرانی کۆمیسیۆندا دابەش دەکرێت. هەر ئەمڕۆ لە شاری هەولێر بڕیارە بەهۆی نەبوونی نەمانی دەرمانی پێویستی نەخۆشی تالاسیما لەبەردەم وەزارەتی تەندروستی حکوومەتی هەرێمی کوردستان گردبوونەوەیەکی ناڕەزایی لەلایەن نەخۆشانی تالاسیما و ئەنجام بدرێت و داوا دەکەن لە وەزارەتی تەندروستی حکوومەتی هەرێمی کوردستان کە لە ئێستادا دەرمانی پێویستیان لەبەردەست نیە و بۆ چارەسەرکردنی ئەو نەخۆشانە بۆیە داوا دەکەن کە هەوڵی جددی بدات تاوەکو دەرمانی پێویست بۆ ئەو نەخۆشانە بێنێت. لە ماوەی ڕابردوودا نەخۆشێکی تالاسیما لە شاری هەولێر بەهۆی نەبوونی دەرمانی پێویستەوەی جانی لەدەستداوە، بۆی ئەمڕۆش لەبەردەم وەزارەت داوا دەکەن کە هەوڵی جددی بدرێت بۆ هاوردنی ئەو دەرمانانە بۆ هەرێمی کوردستان بۆی چارەسەری ئەو نەخۆشانی پێ بکرێت کە پێویستە بە بەردەوامی چارەسەریان بکرێت. هەر ئەمڕۆ لە شاری هەولێر بڕیارە لەبەردەم پەرلەمانی کوردستان کردبوونەوەیەک ئەنجام بدرێت، کردبوونەوەکەیش بۆ یادی ساڵیادی شوێن بزیر کردنی ڕۆژنامە نووس محەممەد حەسەنە کە ساڵانێکە شوێن بزیر کراوە وە تا ئێستا کە سوکارەکەی نازانی لەکوێیە و ئەم ڕۆژنامە نووسە چی بەسەرهاتەوە، بۆیە داوا دەکەن کە چالاکوانان و ڕۆژنامە نووسان بەشدار بن بۆ ئەوی بتوان هەوڵی سۆراخی کوڕەکەیان بدەن کە ساڵانێکی زۆرە ئەون کراوە. هەر لە ئەمڕۆ لە شاری هەولێر بڕیارە لە ڕۆژی جیهانی ئایدزدا بەڕێوەبەراتی تەندروستی هەولێر هەڵبستێ بە هەڵمەتی پشکنینی خوێن بۆ هاوڵاتیانی شاری هەولێر و هۆشیارکردنەوەی هاوڵاتیان لە سەرجەم شارەکەدا و لەو شوێنانەدا چەند تیمێکی پزیشکی ئامادە دەبن لە نێو بەتایبەتی سەنتەری شار و شوێنەکانی دیکەدا بۆ ئەوەی بتوانن پشکنی بۆ هاوڵاتیان بکەن و واڕێنمایی و هۆشیاری بدەن هاوڵاتیان بۆ دوورکەوتنەوە و لەو شتانە کە دەبێتە هۆکاری نەخۆشی ئایدز. ئەمڕۆ لە شاری هەولێر بڕیارە ئەنجومەنی پارێزگای هەولێر پێشوازی لە سەرۆکی پارتی پارێزگارانی کوردستان بکات کە کۆبوونەوەیان دەبێت و لە کۆبوونەوەکەدا بازی و کار و چالاکیانەی ئەنجومەنی پارێزگاکە دەکات کە لە ڕابردوودا ئەنجامی داوە. ڤیڤیان، تا ئێستا ئەوە هەواڵ و کار و چالاکیەکانی سنووی پارێزگای هەولێرە. هێرش سپاسش بۆتان.